کاکە وەڵڵاهی وە بیلای وە تلای ئەو کۆترە بئی منە. دەی. دە زۆرە. کورە بابە ئەمن ئەوە دەزانی کوم گۆڕیتەوە لە مەیدانێ کڕیتم کڕی دوو عەلە شیش و مراویەکم دای ئەوجا ئەویان دایمێ. کڕیتت؟ ئەم بە چاخم دیتم ئەو کۆتەت گرتەوە. کورە برام ئەمن دەگرمەوە دەگرمەوە. ماستاوی دەگرمەوە شربەتی دەگرمەوە کۆتری دەگرمەوە هەموو شتەکی دەگرمەوە. کورە برام ئەمن لە مەیدانێ ئەو کۆترەم لێ بڕەلا بوو. تێدەگەی ئەو هەموو خەرکە بە دووی کەتن چەند عەلە شیش و مەلە شیشیان پێشان دەدا کۆتر گوتی نامەوە ئەمە کەی ناتیمە مەیدانێ هەتا هاتم لە مارێ گرتمەوە. دابڕانە چ کورد ئێستا دەگەڕێمەوە لات باشە ئەرێ پرسیارەکم هەیە گوتم عەیب نەبێ عاشە حازری و هێلکەی دەکا یان ناکا؟ کورە جیقنەش دەکا هەنکە دەمدەیەوە یان نا؟ سێ سێ. کۆڵمان بێتە تمشای ئاڵقەیەکەم ئەرێ چت دەوێ؟ ئەو پشتی لە بۆچای هاوار لۆ نەهات؟ ئیش لە کۆڵمان بێت تمشای ئاڵقەیەکەم کۆرم ئیش تەڵاقی لێدا ئەی دایکە بمرێ. ئەوە بانگی دە هەتا پشتێ دەکرێت کو عیان ئامشت دەبا ئەرە سێ بەس بەم برێ ئەو پشتێ لە بۆچای هاوار. ئەرێ تۆ چت دەوێ لە من؟ ناوم تمشای سڕیاڵەکەم ئەوە تەڵاقیان دا ئیش دایک بوو بمرێ ئەی کۆرە بمەی. کچێ تو تەمەشا چ ئەکەی ئەی هاوەل ئەو وا لێرە دەلعوبی لێ دەی. ئەی تۆ نایەڵی من ئەو ئەڵقەیە ببینم. وەڵا بابە ئەمە بە خەڵکە داچن نە نابی نانی بخۆن نە نوێژێ بکەن نە ئیشەشی بکەن پێش مەغریبێ حەڵقەیە پاش مەغریبێ دەدووی خەو لێ دەکەوین سبەنە ئەی هاوەل بەو لوانەش حەڵقەیە چ لە پشتە دەبینە. ئەی لە کوێ پشتێندەکە دە پێم بڵێ لە کوێ دانا. لە بن بانکێ لە بن بانکێ ئەی هاوەل. بۆچی ئەو قاوە قیجەت دانا؟ دەم قاوە قیژی دەکەم. ئێ. ئەرێ من چۆن دەچم بە قورعان لەوێ لێشم تێک چوو. ئەی گوتت دەچم بۆ نێش. تۆ ناچی؟ تۆ نەدەچی چاوەکەم. ها تەڵاقیان دا؟ چێ تەلاقی لە چاوی باب و بابی زەردێ. ئەرێ بابا هەمە حەلقە بۆ چێ؟ حەلقە چ کوریش تێدا هەموو ئاز دەبی مۆز دەبی وکەیە. وەڵا بڕۆ باشە بڕۆ وەختی نێشتە بڕۆ. هەتا چ مزگەفت شقەپا دەبی. ئەرێ وەڵا. تۆ ئەوە شلو بلی پشتێن ببەست یان قەزا دەبێ. وەڵا تلا بلا دای ئەو دایرە با ئەمیان دەکرد. وەی وەی. ئەرێ وەڵا. هەموو جامەرا لێ دەبیتەوە یا کاتی سار بۆ جەم دیسەوە. شکر بۆ خوا دایرە شتت نەبوو بڕۆ دێ باشە. دەک خواحافیز. دەی بڕۆ خوا حافیز. هەتا دێ بۆیانەکە عازکەی. ئەی بڕۆ باشە. ها بگرە ها فتنە چی بۆ سبەینێ لەم بوویە شایەت ئەتۆ لۆ ئەندە جاسوسی دەکەی نازانی گوناحە. ئەوە چ دەکەی؟ ڕاستە سەر و جغارەتان دە باشە جغارەکەش دەخۆی نەچە دەڕێ. بە فکرتان دێ پێشان لە بایعی پاکەتی وینستۆنیان دەدا. ئەستا لێ ئەوە نییە؟ کۆترەکەی بگرە ناو بفڕی. ئەوە چیە کاکە ئەوە چیەوە؟ کۆتری مەی گرتیتەوە نامانداتەوە. ناوەڵا بابە عاشاشی ڕووی جەنابت و ڕووی منیش ئەوە ڕاست ناکا. بینە کاکە بینە بینە کۆتری خۆمە. ئەوە درۆ دەکا؟ ها. واللهی هەموو عالەم وازەکە بەزە تو درۆ دەکەی. هەموو دەزان بە تو چ مارەش ئەم ماری خۆم دەناسم. بینە کورە بینە. ماری چ دوو پشتی چ؟ ئەرێ کاکە کورە گۆشەم تامە خۆ نییە لەو تەمەنێ کۆتر و کۆتر باز دەکە. ها کورە. مام عاجی ئەمە ژۆچی شەعبانی کوڕت. بڕۆ با بڕۆن کورە بڕۆ. بڕۆ. نەبۆ بە منیش کاتان لێرە نەمینە دەی. سیدیش جاسوسی لەسەر خەرچی مەکە. ئەوە چییە کورەوە؟ ئەو کراس سپیەی دەبینی؟ ئەو مادە لە مەحکەمەی شایەدی بە درۆ دەدا لە بۆ خەرچی لە بۆ 10,000 ڕۆژێ 100 150 هەزاری هەیە دەبی شاگردی نێو لۆ لە خۆت تاعین نابی لە کوێوی. باشە شەعبان ئەتو بەس بەم برێ شەرمت بە خۆ نییە کورە ها ئەتو وا سەر سپی بوو کاچێ بم کورە سەر دەم وڵتاوە برای من کورە من داری عالەمێوەشی تو نییە کاکە هەموو بۆ دکتۆر بۆ مامۆستا بۆ ئەندام پەنا بۆ مەسول مەعافز کورە گەورەتر ئەولاتر ئەتوش تازە لەسەر کۆترا بەشەڕ دێ کورە لە خارج منداڵ وەکی گۆ نییە تارێ دروستەکە سارۆخی دروستەکە ئەگۆش تازە لەسەر کۆتری بەشەڕ دێ. زۆرە کۆترەکانی منیش خۆچیان لە تارێ کەمتر نییە. ها. هەر ئەوەندە نە سارۆخی داوێن نە کیمیاوی لە خەرچی دەدەن لە ئەوەندە ئەوانیش دەفڕن بە سەماری خەرچیدا جیقنەی دەکەن باوەڕ بکە زۆر کۆترانەی من قەلازەکان جیقنیان نییە لە بۆ کریەی یەکاوێکە بەردی وها دەتاوێنتەوە بەزای بزانی لێ بنێی بکورێنی. لا حول ولا قوة الا بالله کورە کۆم پیا بە بابێ من پیا بۆ ماڵی من گوشتێکە بۆ دەی نییە دەرێ واسۆ مزگەفتێ. وەڵڵاهی نازانم چت لە ئیشەکەی کردە تو ئەتۆ کۆتران بە چارەکی گرتبوومەوە مارۆدار ڕاست لە دایەوە تا. ئەخۆ دەزانی چییە؟ ئێ باش. دەزانی لە بۆ دەی وەزۆر دەی لە عەباسۆشی برا پیاتر لێ چشت وەزۆر دەی. يلا مادام زۆتە گۆریەکی نوێ لە بۆ بکڕە. شەپلە لا حول ولا قوة إلا بالله کو عاف هذا احنا ما بسم سلامكم باب الله بيدي بينا كاشم بينا هالمرة خرافة كويس بينا بابا. مەرەختە خیاری بۆ چەقۆی پار. دەبۆ. هەتا ڕێک ناکەی. بابە کوی بابە؟ باشی ئەحمەدە باشی. ئەوە کۆ هاتیۆ بابە؟ وڵا وەستایەکەمان گوتی دانێک ئیشمان هەیە ئەوش پارەکەی. دامێ گۆتی بۆت بڕۆ سبەینێ وەرەوە 15 هەزاری دامێ بابا. دە باشە عەمر درێژ بی کۆڵ. ها کوڕێ من ئەوە 2000 شت دەوێ خۆ خەرج کا. ئێ دەست خۆش. ئاها ربی شەعبان و عەباست بە قوربان بی. ئەرێ وەڵڵاهی ربی شەعبان و عەباست بە قوربان بی کۆڵ عەمر درێژ بێ باب. ئەرێ دەم باری ئەگەر مەرد بە قڕێژێ وەڵا جغارە چی پێکەی باشترە من لە سبەینێ هاتینە جەوە چی بگۆڕین شتە چی بگۆڕین هەر موبایل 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 بێزار بووین بە قورئان. جەوی لە چێ دەگۆڕی؟ بەس پێم برێ جەوی لە چێ دەگۆڕی؟ لێرە؟ ئەو حەدیقەیە؟ کورە کا ژیان مایە لێرە؟ کورە کا وەڵڵاهی سزن خۆشترە لێرە. دەچیەوە مارێ چڕچاوی کەریمۆچی دێمە کۆرانێ چڕچاوی مەلا و مامۆستای وەڵڵاهی وەڵڵاهی دە وەڵڵاهی سزن لەو ژیانێ خۆشترە باشە. ئەشەد نەبی لە هەمووش لەگەڵ قسەی عەباسیمە دەزانین لۆ کاکە خواردنت بەلاشە ئاوت بەلاشە خۆشتنت بەلاشە لەسەر هەمووانش هەفتەی جارە خزم و کەس خڕ دەبنەوە پێشم ششی داکت سڕی دەگری چتی لۆ کوڕی حازر دەکە ها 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 بگاتە کوڕی ئەزە بە قوربان دەم بە قوربان دەم کوڕە شیرینەکەم وەڵای لۆ تێ تو لە ما ڕۆشتی دنیام لە پێش چاوی تاریک بووە. کورە برا مەوزوعی سزنی لەک نەمنە دە بەسەم بەعسی سزن سزن دوو شەو و دوو ڕۆژ لۆتان بگێڕم ئەمە گیرا خۆنگۆ سزدان نەدیتە دوو شەو و دوو ڕۆژ بەعسی سزدان لۆ بکەم خلاص نابێ ئەو مەوزوعەش قەپات کەن. ئەیها واللە یەک ناوێری بەعس سزم کات و یەکسەر مەوزوعی خۆت دەینەوە ناوێ واللە دەرێ لە گۆنتانامۆ گیرابوو لە گۆنتانامۆی. دوو شەو و دوو ڕۆژان لۆتان باس کەم خلاص نابی هەر ناوێرین دوو پێچی لێ داوا سزنی دەینتەوە ناوێ لەسەر چ گیرابووی. دەبڕۆ دەبڕۆ نەبەسە واز لەو مەوزوعە بێنی کفر نەبوو باسی سزنم کرد. دەعەوێز بزانم دام ناوە بابی تو بی بزانم چی لێ دەکەی بێڵە. کەریم بابی من بی خوا دەزانین دەبی بە ڕیسالە ڕاست لۆ خاریجی بنێرم. وەڵای تەیرە جگەلە جوانە جار دەیە بینێری خارج خارجیش پیسکە. وەڵای خۆشە دەم بیلا قسەی عەباسیە کەریم و خاریج دوو جار مەرحەبا. کورە ڕاستن هەی بێقرینە دەزانم لۆ ڕەوانی خاریج دەکەم با پێتان بگەن خوا دەزانی خوا زانی ڕەوانی دەکەم دەبی بیبەمە ناوەندی ئەوروپای بە عەردی دادام خەرک زێنەت بی بەدڕسم لەگە سەر و جەمەدانی بگری با پێ دەرێ عەباسیش دەبە درت نەبی. دانشە لە خۆم جەوم تەواو نیە بە قورعان دوای هەرچی بابیشم لە دەردەکەم ها. کورە عەوێز وەڵی بزانەوە چیتە عەجێ تۆرەی شەیتای لێ دەکەوت دەمەوێ بەردی پێدات بەن. کاکە من دەڕۆم بێتامتان کرد. ئێ لۆ لۆ دەهات جغارەش خۆ ئاخیریە. کورە ناخۆم سبەینێش نام نەخوارد دەچمەوە مارێ بێنگ و ناخۆش پارە قوزە قورتەشی دەخۆم. ئەمە نی؟ کورە دێ کێ؟ ئێ دەمانە پاش نەڕوانە من دێم ها لە مارە خۆت نەشاریەوە برێ وەڵا پێم ناکرێ. باشە باشە نەی. ئەرێ نانە حازر نەبوو؟ ئێوە حازر بوو حازر بوو ئا. دەبی نەدەی. ئەرێ وەڵا دە هەندێک زوو بی باشە چونکە سەیعە بیشین بام ڕاست دەکا بەخوای گەلە بە عەجەلەمە. بۆ لەسەر خێرانیشت بینیوەتەوە؟ ئیشەڵا ئیشەکی باشت دیتەوە شەعبان کوڕم. ئەرێ وەڵاهی گۆتم عەیبە بابیشم بێ ئیشە و فەترەی ئەرێ وەڵا. ساعە دەزانی چیە؟ ئیشەکم لۆ دیتیەوە وەڵاهی لۆ خۆت لە کۆر کۆرانەوە لەوە لاش دەبی. ئێ دەژنێ نانەکەی بینە ئێ. زانە دنت چەند خۆشە بۆ نوع ئیشانە. ئەدی کوڕم کو ئەدی کو. دەبرێ چ؟ ئێ. ئەوە جۆتە کۆترێکی شەمامیم کڕیە. لا اله الا الله محمد. لە قەلبت بە کۆتری تێک دەچی کورە بە قورئان کۆتری سەراو گەلە بەتامە تو ها تێمەگە ها. ئێ بابە دای وە دوو کۆتر. با ئیشەکەت لۆ تەواو کە. دای. جۆتە کۆترەکم کڕیە حەمامی نەک شەمامی ئەم تێک چوو. ئێ. دەچم لە قۆپەقڕانی نییە بەڕەلای دەکەم. ئێ. کە لەوێ بەڕەلام کرد نییە ئەوە ئیشەکەی تو لێرە دەست پێ دەکەم. باش. زۆر مهمە. زۆر مهمە. یەکسەر دێیە سەربانی لە سەربانی بەس تەماشا عاسمانی دەکەی. ئەو کۆترانە دیتەوە نیە یەکسەر کۆترێکی فرەتە ئەوەی ئەگەر ئەگەر بەخوایان نەنیشتنەوە ها ئەویش ئەویشەی بە هەموو کەسەکی ناکەم. تەواو دەزانم. بەزەرە با مافی لەسەر منداڵی هەیە. بەرێ بەرێ. ئەوجا لە بە هەندێک تر ڕاست کەوتووە. وەنی بابا دەبی لە لێ تەڕە پیاز و تەڕە تورەش بی. ئەی کۆم عەمری نەمینێ لەگەڵ خۆت و ئیشت. وەڵڵاهی ئەی هەزار ڕەحمە لە باو باپیران دەرێ کەر بستە بەغدایێ حاشا چی کەری کەر بستە بەغدایێ بەخوای ناتە ئێسر بەس وەڵڵاهی ئەگۆ بستە ئەمەریکای بێنەوە هەر ئەو پیاوانە ئاخ تووشم بە تووشی چ بوو. وەڵاهی دەنا مام حەمە دەبینەوەی ڕۆژێ فێری لەم کردێ لەو فەندەی ئەو دەزانی چی بە من دەگۆ دەگۆ عوشتر بستە حەمامێ شەر عوشترە بەس ئەتوو گۆڕیتت وە جزئی دووەمە چیە ئەو فەندە. چ عەباسۆکی برایەکە لەوی چاتر نابی نەوەڵڵاهی لەوی باشتر نابێ تووش. شیوەکە بی لە شو قوزە قورت و سندانی بخۆ. وەڵا تو کاسب نی ئیشە ناکەی. دەژنێ بینە لێی قوزە قورتەکی سندان کەین. ئەرێ وەڵا جە قوزە قورتەم بەتامە. باران بارانە هەور و بارانە ئەوڕۆ عاجی شەعبانە. باشە باش. لەحنەکەشت تێک دەهاتوو. بابە خۆش دەبێ. بە قورعان دەنگت گەلە خۆشە کاکی ساوە برێوە. ئەرێ باشە کوڕی من خۆ لەوەی گەورەتر نابی نە سەلامەک نە کەلامەک بە پێیاوە هاتی سەرجێ. سەلام دایە نیوەڕۆتان باش. هەی پاشەوە پاشا خۆ بەخێر بێنەوە فەرموو مارەکەت ڕۆناک کردەوە دەرێ شەمعی مارە داوە چیە کاستە جێکە تخوا با بێتە لایە بێتە پێش هەر کشێ دەی. نان خۆکم نان. چێ دیسان ساوارە کفریە ئەگەر ڕۆژەک برنج و گۆشتی لێنێن. ئەوەندە کاسبی بڕۆ کاسبی بکە جا برنج و گۆشتت بۆ لێنێم. ناوەڵا هێتو لەگە بابم بەس ئەو زوڕنایە بزان لێدەن لیو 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 بەس وەر بەم برێ کێ بەتوی گۆتێ ساواری لێنێ کێ بەتوی گۆت. ئەی کوڕی من شەعبان وتی لێنێ. ئەوە جانا برێ ئەوەی نوتوە هەتو گۆتی ساواری لێنێن. ئەرێ وەڵا گەلە بەتامە ئەوجە برێ چ کە پاشان ماوەش دەدەینە کۆترە وەڵا کۆتر گەلە باش دەخۆن دەنا ئەرێ بەخوای خەرە کەس کاک مراکە خاکەناسە شتێک نەبێ بخۆی. ئەی بە نانی هە. کەوتش کۆرە گەورە نا نا مارە بمێنێتەوە لە بە کۆتران بمێنێتەوە چەند دەخۆی مراکە گەورانە پڕ دەکا مراکی بگۆڕە نەمە دە مراکی سایی دانێ باشە ئەوە چێ دەرێ خاکەناسە بەش نو ناخۆ نو ناخۆ نابێ نو ناخۆ. ساوار بەتامە ونیا. هەر گەلەکە لە بەتامیشە. بستەکێک بستەکێک. هەتەنێ دەخۆ هەتەنێ گەلەکی عەزیزە وای نەناسن. بەتەنێ ناخۆم. نەزانی نانەکەی خوا. والله دەیبەم لە جۆگەی دەکەم ڕاوەستە. کاکە کورە تو ناسی خوانەکە ئەی هاوە لەوە دەکەی باری من کاکی من لەوە دەکەی. کێ ساوار لێخوا کێ کێ دەخوا؟ کۆتر دەخۆم کۆتر. بەس مس بە مس. ئەمە لەوە دەکە خوا زەفر لەمە بگری کاکە لەوە دەکەن ئەی هاوە بەس بزانم بە تو چ دەوە کاکە لۆ نەیانگەمەی سەعاتێ کورە وەڵاهی خوا پێ خوا دەمەوە. غەزەبی لێ گەیاندوە لێی گەڕێ. خوا غەزەبی لێ گەیاندوە. قسەی مەکە مات. لەوە دەکەم. قسەی مەکە تۆ مس بە. ئەگە بەس بزانم لەوە دەکەی بەس بزانم لەوە دەکەی کاکە بەس وەرە بزانم چ دەوێ کاکە. زانی لەوە دەکەم؟ لەوە دەکەی کاکە لەوە دەکەی چ دەوێ؟ دەتەوێ ببمە پیاو؟ کورە ئەرێ گوناه بێ. ئاه دەتەوێت تو ئیسراحەت بکەی ئەم ئیسراحەت بکەم هەموو خەرچیش ئیسراحەت بکە. ئەرێ وەڵا خۆم کەس سەعاتی ئەی سەعاتی بێزار. ئاها بمنێرە خارج دەچمە خارج. هەی هەی بەچ بنێرە کاکە بەچ بنێرە. خانی لەوە فرۆشە بەچ بنێرم 100 نەفەر 100 باب خانی لەو کوڕی فرۆشتیە. وەڵا مەجال گوڵە خۆشەوە هەر لە سێ ئەزام سمە خانی فرۆشم بمەکرێتی ها؟ ڕاوە ڕا تۆ عەزەلەی مەکەوە باسانی مەچۆ خارج پارەی سەرف مەکە بەخۆمان پارەمان نییە. هەدی. عەیبە با جیرانەکان لێمان عاجز نەبن. دەزانی چییە؟ ها. هەموو یەک دوو کۆتری لێ دەفرۆشم و بایشەکە پێک بێ و نا ئەویش زەعێرە و خینی گەر. هاتی مۆت قەشمەری بەم دەکەی؟ دانیشە کۆم دانیشە. نا وەڵا قەشمەر لۆ قەشمەری بەم دەکەی؟ قەشمەریت پێ دەکرێت و. دانیشە عەمار دانیشە. دانانیشم. باش جێ بگرە کەریمۆک. یان دەمرێنە خارج یان ژیانی هەمووتان دەکەمە زاری مار. ماما السلام عليكم. وعليكم السلام کاکە. مارە عەباسی نییە؟ هەوا دیسان عەباسی کردێ کاکی من. کورە هیچی نەکردە هەرەندە ئیشم پێ بوو ئیش. نەباشە خێرێ کاکە چ لە عەباسی دەوێ؟ وەڵا هەندە ئیشمان هەبوو گوتمان بزانین پێی دەکرێت پیاسەش بکەین. لۆ برادەرتە؟ من برادەری باشەیمە برادەری خراپەی نیمە. ها ی خراپەی نی. ها. ئەتوو ناوت چیە کاکی من؟ وەڵای ئەمن ناوم حەوێزە. حەوێز ئێ ئێ ئەوە ئەتوو برێ نسحەتی خراپت کردیە؟ ئەمن ئەمن نا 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 ئەمن نسحەتی خراپی قەت کەس ناکەم. بەینێکە ئاگام لێیە عەباس کۆڵ نە مزگەفتی بەردەدا نە دوو گوتیش نەمانێ بەردەگرێ لەبەر عەباسی ئەوە تو فێرە ئوسلوبت کردیە؟ کورە کۆیە کورە مام عازی بە قورعان ئەم تووشە ئیشانەم نەکردێ بارد بەو ملە بە چرکەی با پێت برێم خوا دەزانێ دوونێ شێ لەگەرم بوو لەو جێیەی ئەرێ خوا دەزانێ ئا با تەئمید کورە من غەرەتی کووە دەکەم چاوەکەم ئێستا لە مارێ یا لە مارێ نییە؟ داجە با پێت برێم ئەو ئەمن دزی خۆم کرد جاشی لێ پێش دەکەی کورە بە قوربان دەمام عازی کورە کورە ئاخیر جارمە تۆبە تخوا تەئکید لە مارێ نییە؟ تەئکید لە مارێ نییە دەبڵێ مریشکان دێ زۆر مەمنونتم چاوی ماچ دەکەم چاوی عەباسی بە تایبەتی جاشیش لەگە نەگەڵێ من دزی خۆم کرد. ئەوە چ کوڕم چ دەکرێ کوانە تو؟ مامۆستا دانیشە خۆت مشەوەش مەکە ئەوە کۆترم لێ سوتە سەخانی گۆلە هەم جێی. کوڕە کوڕمە تو نابی ئیزنە چ وەرگری ناوی لە دەرکە چ بدێ دەبێ ماڵی عالەمێ. مامۆستا خۆت مشەوەش مەکە ما دانیشە ئەوە ماری جەنابتە ئەمن لێ بە دەرکەی داهاتمە ژۆرێ یعنی ڕێز و احترام هەیە لە بۆ تو ئەگەر نا مارە چی دی با ئەمە ڕاست بەسە دواری دا ئاودی دەبوو دوای کۆتر بە خۆی چێ تا من لە دەرکەی بدەم چ کۆتر هەیە؟ کوڕم نابێ وانە عەیبە لە دەرکەیدا ئیزنە چ وەرگرە. ڕوخسەتە چوو ئەگەر عەودە وەرێ ژۆرێ ساحێب ماڵ ئەخر ژنی تێدایە ماڵی تێدایە عائیلەی تێدایە ئەخو دەبێت و بەو نەوعەی یەکسەر بێ ژۆرێ و غاردەی. مامۆستا ئەوجا هەتا ئەمن لە دەرکەی دەدەم و ئیزنی وەردەگرم و ئەها کێیە وەڵا ئەمنم شەعبان نازانم کوڕی فیلانیمە و پاسکیلەکی 28م هەیە و جەنابیشی تا دەگەیەوێ. کۆترەکەش ڕاست بە قوربانی سایان دەبی دەشخورێتن و لە هەرامەش بەتار دەکرێت. ئەوەی ناوێ نا مۆدیلی ئەو شتانە نەمایە ئێستا مەجالێکم بکەم با بچم. بڕۆ بە ماتورا ئوندە محتەڕەمی ئوندە عاقڵی دە فەرموو بڕۆ دەرێ. یانی دەرم دەکەی؟ ئا فەرموو بڕۆ دەرێ کوڕی من بڕۆ دەرێ. مشکلە نییە هیچ مشکلە. وەرە بڕۆ وەرە وەرە بڕۆ دەرێ ئێوارە بڕۆ. شەرت بی مامۆستا نییە دەبی بچم دوو تاک سۆندەی عەمەلیاتی بکڕم نییە دەرلاستی قەچی دەرەجە یەک کەورەکی بەخینی کۆختیان ئێ هەرکو بەردی بەرم ئیلا دەبی جامەکی بشکێنم یعنی لێ ناگەڕێ بچم هیچ مشک چاو سۆر دەکەی باشە. بێ ئەدەبی بێ ئیحترامی بێ ئیسلوب. ئا جونیشم پێ دەدەی مشکلە نییە بەردەقانێکیشی هاتە سەرێ تازە تەواو ئەوجا دەم بینیەوە ئەمە شەعبانە. بزانە منداڵی ئەو زەمانەی هەی ماڵ خراپە ئیحترامی مەلایە چۆکی منیش ناگرن. کورە جەماعەت نارۆ کەوپانیش گەیشتە بەریتانیای. بزە نارۆ پارەی هەبوو حەیاتم ئەمە چێ. ئەشەندە بیللە نارۆ پیاو بوو خانی بە بابی فرۆشت سەیارەی بە بابی فرۆشت بابی تووشی قەرد و قەردانەوەی کرد لۆ خۆی پیاو بوو گەیشتێ. دە وەڵڵاهی هەموو کەس پیاو بێ ئەو نارۆ کەپووە پیاو نیە باشە دە فەرموو وەرە بابم خانی هەیە لۆم نافرۆشی چ دەکەی دەی. دە وەڵڵاهی با پێت برم خوا دەزانی بابی تو بابی من با ئیلا دەبا بە پەلکەشکتان تەواوی بکەم. کورە خۆ دەیکوژم بەس ئاخ داکم بێوەژن دەبی. کورە عەباس برام هەرگێز مەدێ سەت ژنە بێوەژن هەیە دایک شوشت باش لەگەڵان بی. هەی مارت کاول نەبی عەباس یانی خەمت خەمی داکتە کاکە پاش تا زێ بابت ئیشاڵڵا داکت بە سی وەرەقە بە مێردم ڕوانی تورکیات دەکەم. ئەتوو وەرە بزانە ئەو پرسیارە ئاسانەی نەزانی سرویسەی ناوەندیشە ئێستا وەرە گرۆت لەگە دەکەم ئەو پرسیارەی بدەمە تەڵەبەکی سلفی دوو لۆم حەل دەکا سبەی دووسبەی ساقیتیش دەبن وەڵا یەقەی مامۆستای دەبن. هاتم لەلای ئەولایە ئەو بەندم بۆ دانایە کەیفی کۆتران ئەوهایە تەماشا عەمبەریکە شتۆقا قۆلی دانایە. جام هێلکەیان نەکردی هێلکە. ئەرێ هاتم لەلای ئەولایە چۆنی دەڵێم هەروایە شادی کاکە شەعبانی برا گەورەم دانایە کە بۆ سەباح کەچەری لە خوارێ وەستایە. والله بەرنامەیە دەستیان پێکردەوە کورە گۆ شەرم ناکەن کورە حەیا ناکەن کورە جیرانتی وا دەبی بارکەم لە دەستان ئەخە چێوە بڕۆم ها چێوە بڕۆم بەس پێم برێ چێوە بڕۆم. سێ بەردی لێ داکە دەرێ مام حاجی دوو کوڕی هەیە یەک لێ کوێ بێ عارترن ئەوجە ڕۆژێکی بەردەکیان تێنەگرتم ئیزعاجم ناکەن شکات دەکا لە کنزیرانە تخوا دوو بەردی تێگرە عەیبە عەیبە. زانی چیە ئەم بەردی لێ دەمە بەم لە دوا دەچکات بەس ئەتوو لە سەبانی. وەڵاهی ڕاست دەکەی لێگەڕە لێگەڕە بەردی تێمەگرە بەردی تێمەگرە. خەتای گۆ نییە خەتای حاجی کەریمە با بچم بەقەی حاجی کەریم بگرم مردم لە دەستان. دەرکەی دەرکە دەرکەش ناکاتەوە. ماندی نەبی حەق نییە سەیارشی لێ بکەم یەک عیشتی هیچ قسانیش نەکەی ئەو وەزعی لەسەر من دانایت و لەسەر بانێ. چه موضوع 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 ڕۆژا دوو مەیمون لەسەر بانە دانایە. مەیمون؟ مەیمون ئەسئلەی من ئەوە تەلەبانی مینایە ئەوە سەع دەدەم نەدێنە سەع بدەم قەشمەریاتە کۆتێک دەفڕێنن فیت فیتە و بەردی داوێن ئێکۆ جناتی وا دەبی بە قورعان بار دەکەم لەو گەڕەکەی باریش نەکەم حکومە لەسم شکابێ دەکەم. ئەتوو مامۆستا بە قوربان بوو بەگ لەسەر خۆ ئەتوو لە کنەوە بی لەکە خۆت وەبی ئەتوو مامۆستای و خەلکی تەربیە دەدەی ئەمن نازانم مەوزوع چە هەر هەترەشم چۆن. وەڵام من عەیبم نییە ئەمن تەلبەکان خۆم تەربیە دەم ئەتوو لەسەر تۆ خۆتە مندارەکان تەربیە دەکەی تێگەیشتی؟ فەرموو کاکە فەرموو. ئەگەر مەسەلەی خۆت دەکەم بە دوو چای خۆم دیتم. چ دیت کاکە چ تێگەیشتی؟ ئەوە شایانی خوا. چاوت کۆرە بی کۆرە چا من هێشتا من نازانم مەوزوع چیە بۆ بای بام بۆ. مامۆستا بە قوربانی عەینەکەت ئەوجا من ئەم نازانم. چارەکی ئەو منداڵە نەکەی بکە نەکەی بە قورئان یان بار دەکەم یان بچمەوە ئەو مەرکەزەوە تا ئێرە بچم شکاتان لێ دەکەم. ئەخە چ بووە چ بووە چ بووە؟ ئەتوڕە نەدیتە دوو مەیمونە سەرێ عەباس و شەعبان کۆتر کۆتریان ئێستا کۆت کۆتر دەفڕێنن قەی ئەوەش قەی ناکە فیت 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 ئەوە چیەوە بەردی داوێن کۆر مۆدی شەڕ بەرد هەر نەژمایە ئێستا. مامۆستا دەلێ ئەگەر لە خۆ خافرێن لە سەبانی کورە سەعاتم کردەوە خۆ مندارێن نە ئیشش دەکەن نە کاسبێکی دەکەن کورە عەیبە واللە عەیبە خۆی زەوە ژنە هیناوە من هەر کوریان هەرچی من دەبوو. باشە مامۆستا بە قوربانی هەردوو چاوم بەس حادزمە بە ئەمە ئێستا ئەچمە سەبان دای نامە. ئەو ئاخر جارتە خوا لە خوایان بێ ئەو جارە تەربیەتە نەدەی بەخۆم شاپڕێنیان دەکەم. دەبڕۆ دەی. بەسەر هەردوو چاوم. ئەو خوا عافیەت. سەرسام. دەبڕۆ دەی. لا حول ولا قوة تووشمە تووشی چ بوو خوایە. دەزانی چی عەباس؟ با پێت برێم کاکە یەکی پێم گوت. ئەو خانیە بەشی منیشی تێدا مەمنون ناچ تاکم کرد نازانم دکتۆرەکی ئێرانی لێ بووەوە عەلەساس ئەوی ئەگەر ڕۆژە پاکەتە چی بکێشی هەر جغارە و دەقەک لە عمرت کەم دەبتەوە بەزە تو هەر عمریشت درێژ دەبێت پڕی ناسین کرد میکرۆبە ئێستا میکرۆبەکان دەرێن زۆر مەمنون بابێ هێشتا بابێ دووکە بێت ئەو جواب خانیە بەشی منیشی تێدا ها ئەمیش حەق خۆم دەوێت. زانی چە شەعبان ئەم خۆ دەزانم ئەو خانیە بە شت و شتێدا بەس ئەمنەکە بفرۆشم بگەمە خاریج با مقناع کەم لۆم بفرۆشی بمنێتە خاریج ئەم کە گەیشتمەوێ تەکسێکە لۆ دەکڕم کە لەسەری کۆرەناتەوە نیە جیرانەکان هەموو تەحیە لۆ بکەن چلۆن دە فەقیر حالی. تەکسی؟ ئا تەکسی. ئێ کورە ئاخە یشی تەکسیش گەلە ڕەزیل بووە ها بەخوای نییە ئەگە برێم درۆ نییە کە برێم تەکسی لە نەفەری زیاترە. ئەمن لە جادەی ڕادەوەستم لۆ خۆم کەپوم دەخورێنم یان دەپشمیم نییە هەر تەکسی ڕادەگرن وەختە خۆیان لێت گری دەن تەکسیم ناوێ نا هەموو تەکسیم ناوێ. کورە تو لۆندە فەقیر حالی ئەم خۆ لۆی لۆت ناکڕمە تو هیچ تەکس پێ بکەی ئەم لۆی لۆت دەکڕم لۆ خۆت بچی لە پێش کولیان ڕاوەستی و یەک دوو کچان سوار کەی لۆ خۆت بچێ پیاسەیە تو لۆندە فەقیر حالی لۆت لە دنیای ناگەنە وە نازانم. کورە وەڵڵا ڕاست دەکەی بەلاش نییە تو بێ برای گەورە بە قورعان. هەمووان دەزانێت تو گەلە بێ عەقلی بەزە تو گەلە عەقلی ها ئەو کۆ شتانت لە بۆ دێ. یعنی ئێستا تو ئیقناع بووی؟ ئا ئیقناع بووم قەینا کاکە. ئەتوو بەش خۆت دەدەیەوە من. تەواو تەواو ئا مشکلە نییە. باشە کاکە. ئەرێ کاکی من ئەرێ بابی من ئەگۆ بەس بزان بەز و هەرایەتان چ بوو کاکە؟ بەزمی چی؟ لۆ خەشی حەزەکە ئەو چ هەرایە زمانی؟ ئەرێ تو ڕا بە قسەی بکەم بە تو لێم تێک مەدە. کە وات زانی ئەمنیش داخوا بێ ئیش هاتیمە سەربانی ئەمن ئیش خۆم هەیە. ئیش چ دەبوو کاکە؟ ئەمن هاتم عافلەت دەژێوە لە سەبانی. ئەوە کۆترەکانم زۆر دوینە هەمووی وا نابینی وتم بچم زام نەوە کە یەکێک شتە چیا کردبی و ئەمن ئەو ئیشەم هەبوو. عەباسیش نازانم هاتیە تەمەشا ماری عالەمێ بکا نازانم چی ئیشی باش خاتی چ دەکرد. ئەتو دەزانی چیە هەر دەمایەکی یەقی جەوم ساف دەبی ئەتو دێ یەکسەر جەوەکەی تێک دەدەی و مشکلەشی دروست دەکەی. ئێ باشە لە جیران ئیش حەزەکە جیران. جیران چیە؟ جیران چیە تازە مامۆستا سەباح هەر وەخت لێشم بدا دەگۆ کاکە لە سەبانی بەرە فڕکە و گۆرانی و عەیرانە و تەماشای مانان دەکەن و خەڵکیان حەز کردیە. بزانە چی گۆتی لە کنە. یعنی نەماش دەیگۆت دەیگۆت دەبەم لۆ بایان دەبە عەزم لێ نییە بەردی بایان دەبە باشە. یعنی تو بە قسەی سەباح کەچەری هاتی لە سەبانی قەیمە دەگری؟ کورە کەچەرە ئەسلا مشکلەی من نییە مشکلەی توش نییە کاچم نەگۆ لۆ خەڵکی حەز دەکەن ئەی هاوار. دوای ئەمن حاجی کەریم پێ حاجی کەریم پێم ناخۆش خەرک ناوم بینی. هۆ کا من کا تو کەینە چوی حاجی ئەدی ناگۆ لە ڕێی ئەوەی لای فاو و ئەو لای مشاکە وەرگەڕا هەموو مردم بەزەت و بەساغی دەرچوو کا چوی حاجی تو. دە وەڵڵاهی دەتانم دەست بە قورئانی دابدەم ئەتو لە بەغدایە زیاتر نەڕۆیشتی. عەباس بە بیرم هاتەوە. وەڵڵاهی بە بیرت دێ ئێمە وەکی بچکۆکە بووین لە قۆرانێک کەلایەنێمان دەکرد. وەکی هەندێک زار لە بەرچی ئەومان دەردەینا ئەو کامیرە گچکۆکانە بووی حەجی وەکی هات دەکرد چرق چرق ڕسمی ڕسمی حەجێ ئەوانەی تێدا بوو جەنازام وەڵی چوو بوو نەچوو بوو نازانم. ئەوجا کامیرە چییە؟ بچم لە شێخەڵای یەک فەردە کامیرەت لۆ بینم. لۆ چما کامیرەی بە فەردە دەفرۆشن؟ کورە ها پڕی بازاڕی ئەوەندە فەقیر. ئەزە برێ چش ئەمە هەموو لەوی فێرە و فرت و فێرچاتیە بووین ئەدی ئەوە برێ چی دەکرد ئەم بە فکرم دە دێگۆ تەداکم دێگۆ دێگۆ چی ئافرەت ئاوەکەی ئەو ئاوە زمزمەگە لە تیرە ها پەیتە هەندەک ئاوی تێکە وەبی بەشکە. ئەی ڕەبی خوا ڕووی هۆردووکتان ڕەش بکە باشە کوڕم ئەمنی شوام کردیە ئەوە ئەو منداڵی خۆت دەبی خەرک سبرێ ڕەبی خوا لە کۆرە من تاکات و باشە گە درۆ درەسەکە بە دەوینی دا دەکەن. زانی علاجی تو چیە ئەلعاجی کەریم. علاجی من چیە کاکێ من. کاکە بمنێرە خارج. ئای تەحێو دەوەڵڵای بژمری چاو پێ ناکەوی. دەوەڵڵای دەنە هەر دەچم. کا وەرە وەرە ئیش بکەتە وەرە. شلون نا؟ ها وەرە. والله خير. ئاگات لێبی سەرکردە دەمە لەو شتەی نەدەی. فەرموو کاک عەباس. دازارم لێدا. لۆستە بابی بابم. ئێ چی شتێ لۆ چما علاقەت پێدا نەبی دازارم دێت. زای چ دەم مەگەر شەپلە شەیتان مەنع لە دوی. بۆ خوارێ با دۆ دۆ شاوی تێکەراو نەکەم دا پێشم لێک نەکرێتەوە. کورە وەڵا بیدێ باشترە بە قورعان زەرەر لە نوێ بگەڕێتەوە قازانجە بە خودای دەبینە دەبینەوە داوە دەینی دێ. وەرە شەعبان وەرە واز لێ بنێ وەرە. وەرە وەرە واز لێ بنێ وەرە بڕۆ وەرە. سلام لە پلکە سەرقیاش بکەیە. وەرە. ئەهلەن ئەهلەن ئەوە لە چێ بووی؟ کابینە هەندێک پارەم دەدەی. پارەی نادەمە کەسم. بینە کورە. پارەی دەدەمە بابم. هەتی مەدیان برا گەورە نیمە؟ ئەگە ئیشاڵڵە سبەنێ بام بمری ئەم دەبمە گەورەی مارێ. نایدەم. دیتیتت چەند بێ شەرمە؟ هەتی مە تو لۆ هەندە بێ ئیحترامی؟ ئەتو نازانی ئەوە برا گەورەتە؟ بابمان بمریتن لەمەوە دوا ئەدی عەباس ساواری دەخوا کێ هەیە ساواری بخواتن؟ تێدەگەی؟ ئەوە یەک. دووەم قانونێکی نوێ پیا بووە ئەوڕۆ. یعنی لەمەوە دوا دەبی یعنی ممنوع بە پارەوە بچێ ژۆرێ تێدەگەی نای پارەی بێ ژۆرێ ها وەرەقەمان لێرەدایە ممنوع دخول الپارە مع هەندێک شتی تێدەگەی؟ لەمەوە دوا پارەکەی تەسمیلی مەدە کە ئێمەش باجەکە دەدەین ئەوجە دەچێ ژۆرێ. تو لۆ مناقەشەی دەکەی نازانی آخر ممنوع پارەی بێ ژۆرێ. شەعبان عەمەلاتی بە چەندە؟ وەڵا یا باس چ بە برای خۆم برێم بەخوای عەمەلە دەزانی عەمەلە لە بۆ عەمەلەی فەرقی هەیە بەس لە 25 هەزاریش کەمتر نییە ها عەمەلەی ئەوڕۆ لە 25 کەمتر نییە. ئەوجا چی ڕەدرێژەوە بە دڵسۆزیشی شێ دەکا یعنی ئیوەی هەر لە 40 هەزاری کەمتر نییە. وزە 15 هەزار تۆ بگەڕە هەندە تەمبەلی. دەستی بگرە. تو برایت کو هذا ئەوڕۆ کاسبیەوە ئەگە خۆت مادی نەکەی پارەت بەدەست ناکەوی. تەماشا لە چێ شارتەوە. فەرقی نییە برا برا برایەوە خۆمە پێویست ناکە نا. هەر بۆ مولانەدا لە بابم پیسکە وەچی پیسکە شارتەوە شارتەوە. بزانەوەی پارە پێ نەما. ئەوە لە خۆت بەگەرم دەرە کۆتران. یا ڕەبی خوا خێرت بنووسیتن عەباس گیان بزانە ئەتۆ پەندەی تەطبیق دەکەی ئەوەی دەرێتن إذا يكون البرا ورا البرا فقد يكون القضاء عند الخدا ئەدی دەبی هاوکاری یەکتری بکەینەوە. وەرە شامان کاچی من خۆ خێرەوە نییە تو ئەم ڕۆژێ غار دێ مزگەفتێ یان گایەکی لە عەردی دەی ئەو من ئێستا هەزارم دا تو لۆ کۆتران بەگەرم دێ ئەوش هەر خێرە. وەرە کورە جوان جێر دێ ئەو پێنج هەزارش دەدەیە داکم دەبێ بچی بە مەنجەرە ماستەشیدا لە عەفشەی سەری ببڕێ هەر بە چەلاوی خۆی لۆمان لێنێ تێگەیشتی؟ تێگەیشتم. دەرم عەباس هۆلۆی تو لەی من زیاترەوە لۆ وەرە زیاتر نە منادی پێنجم نەداوە درێ چاو زەعیف بووە. ئەوە چ لێ دەکەی و پارەی؟ ئەوە؟ وەرە با بڕۆ وەرە. وەرە وەری شێ بکەی برا. وەڵای برا مەحاولە بکە بزانە پارەی عەمەلاتیان دەک زیاد بکەنەوە چیە کەمە بەڕاستی حەقی عەمەلاتی. مامۆستا کۆی باشی باشی بەس باشی ئەحواڵ و کۆ باشی الحمدلله ساعتی مامۆستای. بەس حاجی والله لە یەکم هەیە ها. برا والله مامۆستا یەک دوو والله برێ. والله حتى ئێستاکە نەمگێڕایتەوە دەزانی چی ئەو گلەیەش؟ چێ مامۆستا بە قوربان. کوڕە والله حاجی کەریم شەعبان و عەباسی کوڕت هەیە چیها ناوی گەورەکەیان عەباس عەباسە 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 ئەمن بە چاوی خۆم دیتم بەسەر خۆشیش هاتەوە یەکیان سەری ئەو فەرعی دەگریتن ئی مەکتەبی یەکیان سەری ئەو فەرعی مەکتەبێ دەگریتن حاجی ئەوە لە خۆ ناوەشێتەوە ئەوە تەمەشا ڕدێنمان ڕدێنمان سپیا مامۆستا ئەهلی مەنتقین کاک حاجی ئەتو ڕاوسە با قسەکانم تەواو کەم ئەخر با دەستی خۆمان ناسکە باشە نۆک دەستی عالەمێ لۆ بۆ ئاخر عمرت تووشی سجن سجن کاری بی. مامۆستا والله گەلەکەم نسحەت کردنی گەلەکەم پێ گوتن بەس بێ فادیە ئەرێ بیان کوژم مامۆستا با ئاخر بیان نالێن بیان کوژە ئەستەغفر الله نا بەس نەسیحەتیان بکە والله دنیا لە مارە دانیشتنەوە کەستەکە چکۆم دەهاتە بەعادیکەت ئەوەندە لە خۆم ڕاپەڕم لۆ کۆترانی هاوێشکیان. باشە مامۆستا والله پێیان دەرێم بەس والله بێ فادیە بەخودا. بێ فایدە نابی ئیشاڵڵا ئیشاڵڵا بە هەموومان دوانە بە هەموومان نەسیحەت دەکەم بچم خوا گەورەیە بە تەمای خوای. ئەوە چێوە دەچی؟ والله کوڕە والله ئەتۆ هەر سەر بازاڕی دەرێم سەر بازاڕی. ئەرێ باشە من زۆر یەڵا خوا گەورەیە لا حول ولا قوة إلا بالله ئینسان ئەتو پیاو ئەوەندە قەت لە دنیادا نەبوو بێجگە لە ناخۆشی بەشم ئەی خودا چەند بێکەس و بەدبەخت و چەند چارە ڕەشم مدەتێک ئاوارە بووم و سەردەمێکیش دەربەدەر. لێدەن بابە لێدەن بە خۆشی حاجی کەریمێ لێدە دەبینە دەبینە ئازوو فڕیمەکە بە قوربانت بم. دەبرێ. برێ بە قوربانت بم برێ. برێ بە قوربان ئەتوش ئەتوش قسوکەکمان لۆ برێ. وەلا من لۆم نایە لۆ. برێ برێ تو برێ دەی. خەبی بابت تەواو نەبوو. مارد بە قڕۆ نەگیرێ. دایکی شیرینیم پێوتیم عەوێزی بەنازم چێت خۆش دەوێ بۆتی بخوازم منیش وڵامم داوا وتم دایە گیان ئەو کەسەی خۆشم دەوێ ئاخ ئای ئای لە من وایە. ئەو دەکەلا گۆرایە وەڵا بووتە سێ دەکا. ئەی دایە کەریمۆک ئەی دەوەرە دەکەی بکەنەوە وەڵا وەزان دەکەی باش تێ دەکەنەوە. ئەوە سەر هەر خوارە بن چەنگدا کورەوە شەرمێ ناکەی وەزی سەر قوزە قوزەکە تا تۆ دەکەی مال عالمت دەی. مامۆستا ئەوە بۆ پاش عەسرێت و سنەگە لە ماری قوزە قورتی مامۆستای ئەوە ماری خۆم بە ئەوە تەماری تۆی خوا لە بن چەنگت دارێ والله شەرمێ ناکەی قومەکەت خوارتەوە خۆت کردە عارەبانە. ماری خۆتانە مامۆستا. ئەمرم نەمینێ بۆ خوایە سەر بە خۆفی خوای نەوی نییە. یەک ڕاژی لێردەم نییە لەگە ڕاست ئاگر بێەوە بەس لێت نادەم دەزانی لۆ ئەوها بچیەوە لۆ حاجی کەریمی. مامۆستا داوای لێبوردن دەکەم هەندەکم خواردەوە سەرم خۆش بووە. سەرت خۆش بووە یان سەرت لێ تێک چووە؟ مامۆستا ئەتوو بەرم دا بەرم دا با ئەمن ئەو دەرسەت فێرکەم ئەتوو دیارە هێشتا ئەو دەرسەت نەخیندیە ژیان یەعنی خواردنەوە یەعنی ڕابواردن بەس هێشتا ئەتوو دەرست نەگەیشتەوەی نا. کوڕم مالەمۆ نە زیرەک و عاقل و تێگەیشتی دەبڕۆ ئەو دەرسەی فێرە بابت کە حاجی دەزانی چی حاجی کەریم. مامۆستا ئەوە زۆرم لەگە گۆتیە لەگە بابم بەس ئەو دەرسێ وەرناگری. مێشکی بەتارە بەتار وەکی تو. بە قوربانی ئەو ورگەی بم ئەو ورگە ئی من بی دەی 20 قۆری تێکەم ئەلێرە قرپی بدەمەوە بەبی ئێران لە دارە توی ژیان لێبی لە دارە توی. دەوەرە بڕۆ ملت بشێنە دەوەرە چ قورسە قورس دەوەرە دەرەی بەلا بدە بڕۆ ملت بشێنە. سەعباتی چا خۆش بە مامۆستا سەعبات. جارە چیە؟ خۆمای خۆمە مامۆستا. شەرمە ناکەی کورە بەس عەیبە کورە عەیبە عەیبە کورە بە قورئان کەللە کرێ لەم نێربی هەم تەقام بخۆیەوە نەرێ مامۆستا ها. مامۆستا توڕە مەبە توڕە. یەک پرسیارم هەیە یەک پرسیار. سەعات چەندە؟ کورە سەعاتی چ بڕۆ وازم لێ هەی خوا لە بن چنگتدا ڕزا ئەو خوا لەکەم بڕۆ وازم لێ بینە. کاکە مشکلە نییە چەندی مارمان ئاوڕۆ. چەندی مارتانە دەوەرە پێ پێم کەوەرە ئەوەندەی وەرە دەبسوڕێەوە پێ خۆت شکە دەبڕۆ ئەوە دەبڕۆ دەبڕۆ واز. خانەکەی بابت پێ ناوەڵا ئەو پازدەی لێدە دەی دا. دەیە؟ آ دەی دەی. ئیلەم لێ نەکەی ها؟ وەرە لێ چێ دەلێ دە. بۆ من نانووسی نا. وەرە لۆ نانووسی خۆ چ لار نەبوویمە. وەرە دەی. سزا کاکە ئاگادار بە دە خارمایە دەرچم. لە چێ دە خارمایە؟ دە خارمایە برا خۆ عیلە لێ ناکەم. لە چ خیندیە؟ زۆر بێ قەناعەتی ها. قەناعەتی چێ؟ چ خیندیە؟ کۆ سندوش لۆ بخۆم کۆ سندوش لۆ بخۆم کاک عەباسی بەڕێز. سندوش خۆی باوەڕ ناکەم. ئەوە زیاد نووسێتەوە. کورە خۆ لە عەفسەتی نییە ئەی ماف کاوە نەبی. لە عەفسەتی چییە ئەوە زیاد نووسراوە. کورە دینم دینی مەترانی 20. بە قورعان ئەوە زیاد نووسراوە. کورە بابە شەرم خەڵک ماوە داواکەتانە بڕۆن لە بشتنەکەی. شادی کە ناوشان کە چی لە گەلە بەخێر بێن سەر چاو. کاچم بە قوربانی هۆر و چاوت بم خێرت دەگاتێ بەگەرمان کەوی ئەو قەزیەمان لەسەر نێری خۆش حەتا حەیوانە شوتە دێتە پێش دەکەم وەڵا لۆم لە عاتونی وەنێ کاک محەممەد. ئەرێ وەڵا ئەرێ وەڵا بای بەی لاشو بەخوا باشە. برا ئەم تو شوێنەکەم بۆ نییە ئەمن شکایەتی خۆم کردیە لەگەڵ حکومەتی و ئەم گۆش بڕ لەگەڵ حکومەتی خۆتان پێک بێن. کاچم وەڵا مشکلەکە لۆم مەیە ئەو بەراتێ تەقانێ هەراتێ نازانم چێوە چۆ بۆم دیشکات ئێساش خێرت دەگاتێ بکە خاتێ بژی خالی خۆت بەگەر ماکەوە خێرت دەگات کاکە پارەش چەند کاکە ڕاوەستانێ بە قوربانی هۆش بچاوت بم. کاک ئەمن لەو پارەم نییە ئەوە دەبێ بڕێک کوڕێک ببڕە تەمبێ بی بڕێک لە خۆی عاقل بی واز لەو مشکیلانە بینی. کورە کاکە لە خۆی وەزعەمان کۆ کورە بابەکەم بەخوا حەیای تۆ بابی لە کۆلانێ هەموو ڕۆژێ شورتە دێتە سەر و ژێلاکی خێرت دەگاتێ بابەکەی بابم کورە کوڕی مە خراپە بە خراپەی مە مەکە ئەتو لەمە باشتری بابە ئەتو لەوڵا لەمە پیاوتری کاکە گەلێک بەخێر بێن سەر چاو خۆتە بڕ لەگەڵ حکومەتی پێک بێ. کو شەرمەزار بووم کو حەیامان چوو. کاکە وەی دامەنێ برا چیەوە؟ کاکە مێژا تۆش بەیەکە بێ ئیش لە خۆت بکە مەسرەف چا دەبی ئینشاڵڵا. گەلە بەخێر بێن. سەلامەت دەبی ئینشاڵڵا بابەکەم. بەخێر بێن سەر چاو. کەفارەتی گوناحانی بابەکەم. سەر چاو مات. باشە تو کاکی من لۆ دەکەی باشە لۆ نابێ پیاو لۆ گەردەمان دەدەی. لە بام پرسە. ئەمن لۆ کاک عەباس ئەمن لۆ. ئەتو لۆ؟ وەڵڵا ئێستا حەق وەیە نیە سەری دوو پان کەمەوە. کورە من گەلەکم هاوار کرد کورەم کەلچی هێرەم نمایە کورە خانیم لۆ فرۆشە با بچمە خاریج. هەتا ئەمنت توشی ئەو مشکیلەی کرد تخوا ئەم نیوەی مە هەموو ڕۆژە شورتە بێتە پێش دەرکەی لە کۆرانی حەیام بچی. کورە تۆ عەیات هەیە کورە تو پیاوی کورە کەس نما لەو کۆرانە تو تەشقەرێ پێ نەکەی ژن نما چیش نما تەشقەرێ پێ نەکەی کورە جیران نما لە دەستی تو بێزار نەبی کورە مەلا مەلا خوتبەی لەسەر تودا ئەی هاوار ئەمە چ لە تو بکەم کورە ئەخر لە چێ تو بە ئاخری عومرم مزگەفت و نوێژەکەشم تەرک کرد. بەخوا بە زیاد یانی تۆ ئێستا مزگەفت تەرک کردیە؟ ئەرێ وەڵا مزگەفتیشم تەرک کرد. وەڵاهی خارە کە هاتێ لە زانم دموچاوی گۆڕایە بام لە ژیانیدا ئیشی وا باشی و پیاوانەی نەکردی ئەوە یەکەم جارێتی. ئەی خوا بتگری وەچی قەشمەری بە مزگەفت و نوێژێ دەکەی باشە. پاشان قسانت دەگێڕامەوە باوەڕم نەدەکرد باشە تۆ کێ دەرسی دایە لەگە کێ دەرس و دادەنیشی باشە لۆ لادێ کەریم. وەڵاهی برێم کێ دەرسی دایە خوێڕی نەبی لەو شارەی عەباسی نەناسی. ورە نا وەڵا چونکە قسەکانی من حەقە لۆیە ژانە سەری پێ دەگرن. باشە کاکی من کورە براکەم کورە کوڕی خۆم کورە باشە تۆ خی بەری چاوی گرتی باشە ئەتوو لۆ دەکەی کاکی من لۆ دەکەی برام لۆ دەکەی وەرە ئەگە عەز لە ژنی نانەیە وەرە ئەوە فەتاعی برام سێکیشی جاعێری هەیە کوڕەکەی خۆم وەرە بابم ئێستا وەسێکی جاعێری هەیە فاتمە ڕوقیە ئەسمەر وەرە بزانێ کیهانت دەوێ لۆ بخوازم باشە ئەو دەما لۆ دەوێ باشە کێ عەقڵ دەکەی وەرە مەسرەفەکەی ئەمن دەکەم بابەکەم وەرە پارەکەی هەموو ئەمن دەدەم وەرە برام ژنی بخوازم چاوەکەم نەکەی ئەو بەزمەمان کەوە وەرە عار نێ تێدا نیە شەرمەزاری دنیا و بنیات کردین. ژن ئەوەیە دەرە ڕیوی بە خۆی بە کونەوە دەدەچ و تەنەکەشیان لە کلچی خستبوو. کورە ئەم وا خۆم پێ بەخێو ناکرێ ئەوزە سبەینێ ژنی بینم ئەویشم لێ بتە بەرە ئەوزە سبەینێ من دە عەرەم بیبرم بابە عەباس پارەمان بێ یا بە کەریمی برێم با پیرە کەریم. ئاخ خوایە ڕووی ڕەش کەی ئاخ خوایە عومری کورت کەی خوایە. لۆ نەبێ ئەدەی بەرامبەر بابت کورە کورە شەرم لەخۆ ناکەی. هەستە بەگەرم کەوە دەچمەوە ئامی خەبزەی دەست و ڕەشەکەمەوە لە کۆرە وەزعی دەبینەوە. وەڵاهی عەباس قسەی خاتە بابی بابم بەشکەم لە کۆر شورتە و حکومەتی دەبینەوە هۆشە تاوێ شورتە لە عەرشێ مێ کاکی من. تۆ بەڕاستی دانا بوو 20 وەرەقەی دەنەو کابرای خار ئەگەر تۆ ئەوەندە خێرکەری وەرە ئەو 20 وەرەقەی بدە منام با تێ بتەقێنم لە خۆم پێ بگەمە تورکیای قەناعەت بکە بە عەجەکی هەیە. وەڵا ئافەرین پای لە خارینە. کورە وەڵا لەگە تو بەلاشە بەلاش مێشک تو کای تێدایە کا. کا؟ کورە بەخوای هەموو عیلم و مەعریفەتە بەس ئاخ ئەو خاریجە لە مێشکی دایمە. ئەرە عەباس برام لەگە مشکلەکەی چتان کردەوە؟ چ بکەم هەر وەکی خۆیتی. باشە عەباس پێم ناری با بچ دەرێ. بام چ دەرێ ئەو قسەی خێر دەکا. زۆرم پێ گوت کورە ئەم کەلکی ئێرەم نەمایە کورە وەرە خانەکەم لۆ فرۆشە بمنێرە خاریج. ئەوە ئەو جارە بە چەقوو لە زەلامەکم دانەمە جارەش کە ئیحتیمالی هەیە بشمری. ئەوها دە باشە بینە ڕەقەمەکەی بابتم دێ بزانە ئیشە شکوی لۆ دەبینمەوە. ڕەقەمی باب لۆ چیە؟ تەکبیرەش چاشی لۆ دادەمەزرێنم. بینە لۆ دەدەم. دەی. ئاوە جەڕەسە. قەمەر. ئەتۆ حاجی کەریمی بابی عەباسی؟ بەلێ کاکە من بە ناخێری گیانی بابی عەباسیمە دیسان چ کەتەکی کردە بابی بابم. حاجی جێ لێبی ئەمە تیرۆرستین عەباسی کوڕتمان گرتیە. کاکە دەترسم ئەتوو سەهوت کردبی ئەمن کۆڵم نیە چ مدارم نیە ناوی عەباس بی. هێشتا قەناعەت نایە ئەمە کوڕتمان گرتیە؟ جەماعەت دەبینن دەی. کورە بابە بەقوربانت بم بابە لە دەست ئەوانە ڕزگارم کە بابە بابە چیان دەوێ بەجێیان بکە بابە بەقورعان ئەوانە گەلە مجرمن سەرم دەبڕن بابە هەرچیان گو لۆیان بکە بابە بەقوربانت بم بابە بابە بەقوربانت بم بابە. کاکۆم خۆزە ئیعدامیان دەکردی ئەه ئەو پیاوەتیان بکەن کورە منە کورە بدەوی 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 خۆم بدەوی. خۆ باشت جێ لێ بوو. ئەگە پارە نەبی وەچی بزنیس سەری دەبڕین دەیکەینە قوربانی. دیارە هێشتا بڕوا بەمە ناکەی. ئێستا پێنج دەفتەرمان دەدەیە یان نا؟ ئەرێ بای بابم پێنج دەفتەر کەم نییە؟ نا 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 کەم نییە. ئەگەر وەزعی شت باش نەبوو ئەوە دەفتەرەکە بە قوربانی جەنابت بین. ئافرەت نازانم ئەوە دەلێن هەر لە تیرۆریست و میرۆریست عەباسیان گرتیە. ئەی چ بکەین ئێمە؟ ئەمن دەزانم چ دەکەم ئەتوو سەبرەکەم لێ بگرە. کاکی من باش گوێ بگرە ئەمن 20 وەرەق قەت دەدەمێ گەردەنی باو باپیرت ئازابی بەس ئەو زەلامەی لە کۆلە من بکەنەوە ئەو خای. چ بوو ڕازی بوو؟ کورە ڕازی بوونی چ؟ کورە پیسکەی بەچ دێتە قەناعەت؟ کورە وەکو ژیانی گوێی فەوتاندیە ئەوە داکە 35 سالە تخوا لەک ئەو زەلامەی ڕادەبێری لە دنیایێ. لۆ بەو قسانە گەڕ چی گۆت؟ کورە گۆتی 20 وەرەقەی دەمێ بەس سەری ببڕە لۆ. خۆ بەڕاستەوە؟ ئارێ وەڵای کاکە ئەلێ ڕا ئەمن تەداخولی ئیشت تو ناکەوم. ئەوجە لێی گەڕێ عیلاجی وەی لەکنەم ئەم نزام چی لێ دەکەم. هەستە هەستە. ئەواسۆ ئەوە کۆ نەکوژرا خەونیان بەڕاستیە. نا نا بەڕاستی ئەوە زانی لۆ نەیان کوشتم ئەوە زجیان بە جەنابت شتە گۆتیان باز ژی نەسوتێ. ئەی خوا خێریان نەنووسی دیارە تیرۆرستەکان پیاوی چاک بوونە دەیان هێشتا پیاوی باش مایە بەزم قەناعەتم نەدەکرد. مایە مایە جێ بدەم قسە هەزارە دووی بەکارە خوا دەزانی خوا دەزانی هەتا هەر ئەوڕۆ خانیم لۆ دەفرۆشی دەم لێدی خارج بم لێرە خارج ئەگەنا بەو خوایەی دەتکوژم بەو خوایەی ئاخرین زاتە ها. ئەوە تو سوند بخوا دەخوا شایەدە من ئەو خانیە پەردەکەشی نافرۆشم چاو لە پشتی سەرت بێتە دەرێ ئەو دەگەشتی. یعنی نافرۆشی؟ نەخێر نافرۆشم بزانم چ دەفرۆشی یان نا؟ عەباس کورە لای بە. دەفرۆشی یان نا؟ عەباس ئەتوو لای بە. ئەمن لای نابەم ئێستا دەفرۆشی یان نا؟ عەباس سەگ شەیتانە کاکە سلاح بە کورە واللە عەباس ئێستا گوێ بدە من واللە وباللە وتاللهی خانیم لۆ دەفرۆشی لەم فرۆشە لەو نافرۆشی ئێستا مێشکت نییە بەو عالەوە کورە شەعبان گوێ بدە من هەتا کەس نەکەی بەس هەتا سێ دەژمێرم. کورە بڕیار دەدەی بڕیار دە بڕیار نادەی یەکسەر شەهادەکی بینە و سوڕەتی تەبەت یەدەم لۆ بخینە و یەکسەر ڕەوانی ئەو دیوت دەکەم تێگەیشتی؟ عەباس ئەوە گوێ بدە هاوار نەکەی وس شەعبان تەواو هاوار نەکەی وس بە نیو لا حول ولا قوة إلا بالله یەک کاکە تو یەک و نیو لا بلا تو دوو خەڵک تەقیایی هاوار دوو نیو بێدەنگ بە بێدەنگ قسێمەکە وس بە تو علاقە نەبێت وس دەفرۆشی یان نا؟ دەفرۆشم کاکە دەفرۆشم. تەئکید؟ تەئکیدم دەفرۆشم. خۆ لە سەوی خراپ مەکەوە هیچ منەت پێ نییە بەخوای. بەدای خۆت بێوەژن دەکە عەباس گیان. ئێ بەخوای. ئەو پیرە باوکە دەفرۆشی نییە؟ کاکە دەفرۆشم. تەواو؟ تەواو. ڕاستە بڕۆ جنسی عێراقی و فشەکە لۆ فشەکە لۆ بینە ڕەبی خوا لە کۆڵێ نەکاتەوە. دەی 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 زوو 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 دەی. ئەتۆ ئەوها نەبی ئەوە ئەوە نا کوتک دەزانی قۆناغ لە چی. ئەتۆ ئەولادە یاخ شەیتانە لێ پەیا بووە. ئەوە تەزبیعە. ئێ کۆمە تو لۆستا بابی من لۆستا. کورە هەزار کەس بە تەزبیعی خنکا ئەو سەری کرا جەمدانەکەش. کورە عەیبە کۆم عەیبە عەیبە کورە عەیبی چێ فڕێ لە فڕێ. ئێ کورە من ئەوە. ئەوەش دانێ ئەوەش ئەمە 35 ساڵە بە پێ جەمەدان لێرە چیمە دەرێ. تۆ ئەوەش دانێ. عەباس کورە عەیبە بە فێر کورە فێر دەکەم فێر. بە قورعان ئەو کراوەکە دێم کرا. نا نا دانێ ئەوەش دانێ ئەوەش دانێ. تووشی بە دووشی خوایە. یاڵا زۆر پێشم تۆ دەی. چۆ بچین؟ لۆ نووسینگەی. کاکە چی بەلای؟ عەباس. ئەو جنسیە شتەمینە زووبە. عەباس. بە قوربانت بم چاو بە بۆ خۆی شمەکانم وەردەکەم. دەست برنکە دەست برنکە ئا دەست برنکە یاڵا بڕۆ دەی. ئێ کورە عەباس. دەی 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 دەی. یاڵا دەی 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 زوو زوو زوو. کورە بکە ڕای خوا پێراو لە بکە پێراو پێراو. دە زوو بە چێ چ بۆ جنسیە نا دەی. ها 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 ها. بینە دەی. بڕۆ ژۆرێ. ئێ باش. تەواو جنسیە شتەکان. تەواو. ئەوە چیەوە؟ بەلا بەلا توشمان بڵا. ئەوە تەمسیلی دەکەن؟ ئەدی لەو بە منت نەدەگۆ کورە هەی کلاو سێرێ وڵا. ئەوە لە بە منارەتی مەدی نەم گۆمیش بەشداری دەکەم. لە چ بەشداری دەکەی؟ لە تەمسیلی دنیا ئیلا ئیلا بە بێ من نیشان دەکەی لۆ ئێوە سەقەت دەبیشەکانت. چاشە ئەوە تەمسیلی بوو. ئەنی وەڵڵاهی نییە. لا ما تخوای عەزە دەقم چوو. خەمی مەزعانام زدە. ئەزە بەم نیشینە گۆ ئەوە بەڕاست دەرێ ئەو کابرای لێ ڕاوەستا دێگۆ برێ بابت کاکەوە دەمەکە دوو سەعاتە ڕاوەستای چێ؟ دێگۆ 20 دۆرەقەکەم داتێ ئەوە سێ سەعات ئەدی کا کامێرە مامیرە. کامێرە چێ؟ کامێرە نییە نە پێش کەوت دەی. هەی خۆڵی چ ئەوە ئەوە تەمسیل. یاڵا دەی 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 دەی. ڕەبی کوڕم بە دەردێ بچی کەس بە هاناتەوە نێ. صبر صبر. دەی دەی دەی. عباس ونۆ نایە کورە. والله من نایم نا والله والله نا، عباس كيف خوتها؟ ئەتو مخریزەکی خراپی هەرێ بەخوایە من بەشداری لەو نوع فلیمانە ناکەم نا بەخوای. لە ڕۆژ بەتانەیە بەجێمان دیل عباس. کورە نا نا. هەرەنگۆ برایم بوون هەرەنگۆ پشت و پەنایم بوون ئەو ڕێژ لە پێش هەمومانە ها هەمومان لەوی بڕۆین. ئەی گەنج دەبی بڕوا. ئەوە قاچاقچەکە ئازەرە سبەنێ ئینشاڵڵا بەڕێ دەکەوین. عباس لەبیرمان نەکەی ها دەسێن بکەوێ ناو وەزعەکەی لەوێن دەر. کورە کو لە بیرتان دەکەم ئەگۆ برای منن ئەگۆ پشت و پەنای من بوون لێرانە. کورە مەگریە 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 ما کورە کۆل نەدەن ها ئەگۆش دەی بێن ئەو لەوێ چاوەڕێتان دەکەمە من هەرگەیشتنە تورکیای بە تەلەفۆن ئەمە ڕاتان دەچێشم باشە. عباس تاکە برادەرم بووی عباس. کورە مە برا بووین برا بەعسی برادەری مەکە کورە بەسە بەسە لە کۆر سوورچای بابم و سەباعەکە چەرۆکە و مەلا کورە مەلا مرد هەندی غوتبەم لەسەردا غوتبە. کەنچن دەڕۆی؟ سبەینێ ئینشاڵڵا بەڕێ دەکەوم کاکە گەردەن مازاکەن. وەرە با ئەمەش بڕۆین وەرە. کو لەگەڵ ئەو بارە بارەی هەموو تێک چوو. وەرە با بۆرەوە خەوەرە. خاڵە بام گوت بە کرێخانی مەمداتی پارەی کرێخانی. کۆمەوە حازرم کردبوو قەولا بە سبەینێ لە تا بینم. ئەوجا بدەمە تو ئەمن ئەو پارەی؟ ئا. ئەوە بای بامۆ ئۆخە سەلام لە بابت بکە. ئە ئەش. ئای عەباس ئای عەباس کو بە ئاخری عومرم تووشی تووشی کرێ و کرێچیاتیت کردم. ئاه خوا عەمرت کورت کە ئەرێ وەڵڵا. ڕەبی کوڕم بە دەردێ بچی کەس بە هاناتەوە بچی کەس بە هاناتەوە نەچی. واللهی نییە هەموو کەسێک درۆ بکە کاشی من کەچەرە کەچە نییە و مشکلەی خۆتی ئەگۆ لۆ خەچی ئیسعاز دەکەم بابی من چاوێ من. زۆر خۆشە شتی وا نییە ئەگەر لە فیلمی هیندیشی وا خۆشە بی. ئەرێ عەمە. کورە کەچەرە کەچەر نییە کەیف خۆتی کاکە ئەگۆ لۆ خەچی ئەو مالی خەچی عاز دەکەم. خارە تو بینە 50 وەرەقەم دێ. کاکە ئەوە 49 وەرەقە بانەری خاری خاری خوار خوار کاکە ئەوە وەرەقەشیش بە قوربانی توبی بانەری خاطر خار خوارزایەتی نییە نەگرتیە. برێ وەرەقەش. کەچەرە ئەسلا کەیف خۆ مشکلەی منە کاچم نەگولۆ خەچی کەچەرە کەچە نییە مشکلەی منە کاچم ئەگولۆ جیرانن. دوارەکە دوارەکە. ئەتیش ماوەکە بێ ئیشی و ئەوەش هەر بای چاوێ مایە و کورە خەم لە چ دەخوای ماتکاو نەبی خوازانی هەر بەڕێک لە چ دەخوا خوا دەزانێ چلەی بابت بڕوا چلەی بابی چ کا چلەی کا برا عەباس برا مارد کاو نەبی لە چ توور خوا بخۆم. برام دوو پەرداخی دایان کەوا خۆ قسە دەکەین. والله أنا هدام أنا هدام. أو ما علينا مشكلة. برا لە پێشم نەبێ عیمارم لە.